کردنەوەی بەرەوبەرایەتی تۆڕی پاراستنی کۆمەڵایەتیە لە عەڵەبجا ئامانج لە کردنەوەی بەرەوبەرایەتیەکە هاوکاری زیاتری خاوەن پێداویستەکانە کارئاسانیە بۆ بەڕێکردنی مامەڵەکانیان هاوکات جێبەجێکردنی سیستەمی تاکپەنجەرەیە بە شێوەی ئەلکترۆنی ئەرکەکانمان لە دوو جیهە خۆیە بینێتەوە خزمەتکردن بە خاوەن پێداویستی تایبەت ئیتر لەو بواری کە پێویستە خزمەتی پێ بکەین بە شانازیەوە خزمەتیانەکەین لەگەڵ چینی کەم دەرامەتان سەبارەت بە چینی کەم دەرامەتان لە ئێستاە وەزارەت خۆی لە ئامادەکردنی ڕێنمایی و پرۆپۆزەڵێکی تایبەتایە بۆیان بۆ ئەوەی ڕێنمایی بە ئێمە با کە ئێمە بە چی شێوازێک بتوانین خزمەت بەو چینە بکەین چکەوان موچەکانیان لە 2015 ڕاگیرەوە سەبارەت بە کەم ئەندامانیش لە ئێستاە هەر پێدانی موچەکانیانە و زائیدەن ئەم سیستمی داتابەیسە کە سەرجەم زانیاریەکانیان ئەخرێتە کۆمپیوتەرەوە و ڕاستەوخۆ بە وەزارەتەوە ڕەبتەبی خاوەن پێداویستە تایبەتەکان دەڵێن پێویستە زیاتر ئاوڕ لە ژیان و بارودۆخی ڕۆژانەیان بدرێتەوە کردنەوەی تۆڕی پاراستنی کۆمەڵایەتیش تەنیا لە ڕێگەی ئیداریەوە کارئاسانیان بۆ دەکات و لە ڕووی مادیەوە هیچ لە بارودۆخی ئەوان ناگۆڕێت بەگەر باز کێشە و گرفتکەین بۆ کەسانی خاوەن پێداویست تایبەت چینی توێژەکانی تر کۆمەڵێکی زۆر زۆر کێشە و گرفتمان هەیە لەوانە نەبوونی موچە هاوکاری نەبوونی پرۆتینێکی زۆر پراوستنی کەسانی خاوەن پێداویستی تایبەت و ئەمڕۆ کە ئەم بەڕێوەبەرایەتیە هەم نۆژەن کراوەتەوە و هەم سیستەمی تازیان دانا کە پێویستە سیستەمی تاکپەنجەرە بۆ کەمکردنەوەی ڕۆتین بۆی کەسێکی خاوەن پێداویست تایبەت کە بێت ئێرە بۆ زۆر مانوو نەبێت دابنیشێت کارەکانی بۆ ئەنجامێن و ئەیەندەسی هیوادارین ئەم کارە بە شێوازێکی پلان بۆدانراو بێت بە پلانەکان وەک خۆی جێبەجێ بکرێت و هەر پلانێک نەبێت دانرابێت و دوای ماوەیەک فەشل بێنێ ئەوەی کە ئێمە وەک ستافەکانمان لەم تۆڕی پاراستنی کۆمەڵایەتیە ئارەزووی دەکەن و دەیانەوێت خزمەت بکەن هێشتا پێداویستەکانی بەتەوایی بۆ دەستەبەر نەکردووە سەرەکی ترین شان فەرمانبەری پێویستە بۆ بوارەکە لەبەری گرفتی میلاکات هەیە گرفتی پسپۆڕی هەیە کە پێویستەکە هەبێت گرفتی ئالیات هەیە کە مەسەلەن لە زۆر بوارە ئێمە پێویستمان بە هاوکاری زیاترە بە تایبەت هەڵەبژە لەبەرەوەی شارێکی تازە سەر پێکەوتووە ساڵانی پێشووتر تۆڕی پاراستنی کۆمەڵایەتی هەڵەبجە هەبووە تەنیا لە ڕێگەی ژمارەیەک خۆبەخشە و بە زەحمەت کاروبارەکان بەڕێدەکران ئێستا کە کراوە بە بەرەوبەرایەتی چین و توێژەکانی واخوازن ببێتە پەنجەرەیەک بۆ زیاتر کارئاسانی و ڕۆتینات کەم بکاتەوە سیستەمی تاکپەنجەرەش بۆ یەکەم جار بەکاردێت کە کارئاسانی تەواو بۆ خاوەن پێداویستی تایبەت دەڕەخسێنێت سامان فەتاح کەناڵی ئاسمانی پەیام هەڵەبجەم